بزانین ئەو کردار و ڕۆتینانەی کە ڕۆژانە ئێمە هەر لە کاتی لە خەوەستانمان هەتاو کاتێ چینەوە ناو جێگا، هەندێک بابەت هەیە ڕەنگە گرفت بن بۆ ئێمە، چۆن ئەمانە نەکەین بە گرفت؟ بۆ وەڵامی ئەم پرسیارانە خاتوو کوردە ئەحمەد بەڕێزیان توێژەری کۆمەڵایەتی لە لامانە بۆ وەڵامدانەوەی پرسیارەکان. خاتوو کوردە بەخێر بێی، ڕۆژێکی نوێت باش. بەیانیت باش خاتوو کوردە گیان. بەیانی ئێوەش باش، زۆر خۆشحاڵ بووم بە بینینتان. ڕۆژێکی کەش و هەوای زستانەی تایبەتان لێ پیرۆز لە هەموو لایەک، جەوێکی کەش و هەوایەکی وا دروست بووە هەموومان دڵخۆشین پێی بە هاتنی. تۆ دڵخۆشەکا بەفر بارین؟ حەتمەن، لەبەرئەوەی وەرزی زستان تام و چێژێکی تایبەتی هەیە لەو ڕۆژانەی کە بەفری تیا ئەبارێ، کوردەواری خۆمان چێشتی تایبەتی تیا ئامادە ئەکرێ و بە شێوازێکی جوان پێشوازی لێگرێ، ئەو خواردنە گەرمانە بەکارئەهێنن، خۆتان ئەزانن ئێمە کۆمەڵگەیەکین زۆر گرنگی بە خواردن ئەدەین، ئەو خواردنانە زیاتر بەکارێنین کە گەرم کەرەوەن و تایبەتن، کوردین، بۆیە ئەمەش جۆرێکە لە کلتور کە مناڵەکانمان پێی ئاشنا بن، شتێکی زۆر جوانە. جا ئەوە بۆیە هەر بەوەش دەستمان پێکرد، خواردن یەکێکە لەو بابەتانەی کە مرۆڤ دەتوانێت دڵخۆش بکات، وانیە؟ خاتوو کوردە لە خەو هەستانمان، کاتێک لە خەو هەڵەسین، مرۆڤ هەندێک جار نازانێت باری دەروون و میزاجی چۆنە لەو کاتەیا، بەڵام خەوێکی باش وازانین هۆکارە بۆی کە مرۆڤ دەروونێکی ئاسوودەی هەبێت. لە کاتی لە خەوەستان زۆر جار تۆ دەست ئەبەی بۆ ئەتەوێ بنەمێ بە نمونە ئەمڕۆ شتەکان باس بکەین ئەتەوێت دەمچاو پشووی سەرەکی ئاوی سارد هەیە لە ڕووی دەروونییەوە، لە ڕووی ئەوەی کە تۆ بارێکی دەروونیت هەیە و خەوێکی باشت کردووە سەیرەکەی دەستپێکەکەت وایە. دەبێ ئەمە بکەینە کێشەیەکی ئەوەندە گەورە؟ لە ڕاستیدا ئەوەی کە زۆر گرنگە بەلای منەوە ئاماژەی پێ بکەم ئەوەیە کە ئێمە خەڵکی کۆمەڵگەی ئێمە توانایەکی هەیە کە گونجاندنە لەگەڵ دۆخەکانا، یەنی بۆ هەموو شتێک چارەسەرێکی داناوە، ئەگەر بشێت چارەسەرەکە وابێ لە ماڵەکەی خۆشیا بێ بە جۆرێک لە گونجاندنی دروست کردووە لە هەنگاوی یەکەمەوە و زۆر زۆر گرنگیشە بۆ دەستپێکردنی ژیانی ڕۆژانەمان کۆمەڵێک یاسای بچوک بۆ ژیانمان دابنێین کە ڕەنگە ئەم یاسانە وا بکات بەهێزتر بین بۆ ڕووبەربوونی ئەو دۆخانەی کە چاوەڕێمان نەکردووە کە خۆ ئامادەکاریمان بۆ نەکردووە بۆ ژیانمان چۆن وا بکەین ڕۆژێکی ئارام دەست پێ بکەین بەبێ ئەوەی ئەو گرفتانە یەتە ژیانمانەوە کاریگەری دەروونی خراپ لەسەرمان دروست کا و ببێتە هۆکارێک بۆی ناساغی دەروونیمان بۆ دروست کا ئەمە زۆر زۆر گرنگە خۆمان چۆن ئامادەکەین بۆ ئەو هەنگاوانە. بەلێ باشە کەواتە ئێستا هەر وەک ئاری ئاماژەی پێکرد ئەگەر لە دەستپێکی ڕۆژا هەستایت و کۆمەڵێک بابەت ڕووبەڕووی تۆ بووەوە بابەتەکان زۆر بەدڵی تۆ نەبوو لە ئاوی ساردەوە نەبوونی کارەبا ڕەنگە هەنێ جار بە دوای جلەکانا بگەڕێی هەنێ جار ڕەنگە دەست بەیتە تەنکی زۆپاکەت نەوتی تیا نەبێ ئەم بابەتانە یەعنی تا چ ڕادەیەک پێویستە تۆ خۆت بگونجێنی لەگەڵ یەعنی ئەو هەنگاوانەی کە ئێستا باست لێ کرد وتێ پێویستەکا خۆ گونجاندنی بۆ بکەین پێویستەکا بە چ شێوازێک خۆ گونجاندن بکەین؟ لە ڕاستیدا ئەبێ ئەوەمان لە یاد بێ کۆمەڵێک گشتی هەیە کۆمەڵێک کێشە هەیە گشتییە و کۆمەڵێک کێشەش هەیە تایبەتە بە تۆوە کێشە گشتییەکان ئەوەیە کە هەموومان لە هەموو شتێکا کارەبا وەکو دۆخێکی جێگیری نییە یاخود ئەو گرفتە ئابووری کە ڕووبەرووی هەمووان بۆتەوە هەموو خێزانەکان وەک یەکن یانی ئەگەر من بە تەنیا فشارێک لە خۆم بکەم و ناڕەحەت بم پێی تەنها خۆم لەو ڕۆژەکەم لە دەست ئەچێ و بیریشمان نەچێ ڕۆژەکان دووبارە نابنەوە هەر ڕۆژەو با شێوازی خۆی تێپەڕێ کەواتە من وام کرد لەبەر خاتری کێشەیەکی گشتی کە بەرۆکی هەموومانی گرتووە ڕۆژەکەی خۆم ناڕەحەت بکەم و دەوامەکەشم ناڕەحەت بێ و ئەو کەسانەشی کە لەگەڵ منن ڕۆژێکی دڵتەنگ بەسەر ئەبەن لەبەرئەوەی من ئەوەنە بۆچوونەکانم سلبی ئەبێ کاریگەرەکەمە سەر ئەوان و یەکێک لەو شتانەشی کە زۆر ناخۆشە هەر کاتێک بیرکردنەوەیەکی سلبیت هەبوو لە دەربڕینەکانت لە دەموچاوت لە ڕۆتینی ژیانت ڕەنگ ئەداتەوە ئەمەش واکا کەسانی دەوروبەریشت لەو ڕۆژە کە تۆ ناخۆشیت بینیوە ئەوانیش بە تۆوە ئازار جا ئەمە چۆن ئەم هەستە چۆن وەربگرین کە گشتاندنی بۆ بکەین؟ هەر من نیم بە تەنیا گرفتی کەمی کارەبام هەیە، هەر من نیم بە تەنیا گرفتی ئاوی گەرم نەبوونی ئاوی گەرمم هەیە. ڕاستە. هەنی سەیرەکەی هەمووی وەکو تۆیە، بەڵام ئەم گشتاندنە چۆن لە بیر و هزری هەموومانا دروست ببێت؟ یەکەم هەنگاو. یانی بۆ نموونە دوێنێ شەو بەڕێوەبەرایەتی پەروەردە و وەزارەتی پەروەردە بڕیاری یا کە خوێندکاری باخچەکان هەتا پۆلی سێ نەچنەوە بۆ خوێندنگا. ڕاستە. یانی من خۆم. چەندین پەیوەندی تەلەفۆنی لەگەڵ خزمان وانە دڵخۆشییەکە بوو بۆی کە منداڵەکانیان ئەمڕۆ ناچنەوە و سەلامەت دەبن. نەک لەبەر بواری پەروەردە لەبەر بواری تەندروستییان. ڕاستە. ئەمە گشتاندنە یانی هەموومان دڵخۆشەکە بەڵام چ خاڵێک وا ئەکات کە ئێمە هەست بەو گشتاندنە نەکەین؟ لە ڕاستیا ئەوەی کە زۆر گرنگە لە ژیانی خۆمانا پەیڕەوی بکەین ئەو یاسایە کە هەر دۆخێک هاتە ناو ژیانمانەوە قبوڵی بکەین بە خۆشیەکان و بە ناخۆشیەکانەوە ئەگەر ئەم یاسایە لە ژیانتا وجودی هەبوو هەر دۆخێک هاتە پێشەوە قبوڵی کەی بۆ نمونە تۆ ئەچی بۆ دەوام ئامادەکاریت نەکردوە خوانەخواستە توشی ڕوداوێکی هاتوچۆ بی بەڵام کاتێ توشی ڕوداوەکە بی ئەگەر ئەوەنە فشار خەیتە سەر خۆت کۆنترۆڵی خۆت لە دەست بەیت و بارگرانیەک بۆ سەر شانی خۆت دروست کەی ئەوە دوو جار کێشەیە هەم ڕوداوە هاتوچۆکەش کە توش بوە و هەم ئەو سترێسە زۆرەش کە لەسەر ژیانی خۆت دروست کردوە کە لەسەر مێشکی خۆت دروست کردوە کە بۆت کۆ نابێت و کۆنترۆڵ نابێ کە لەگەڵ دۆخەکە گونجاندن بکەی بزانی بیرکردنەوەی دروست چۆنە بۆیە زۆر گرنگە لە هەر واقیعێک کە یەتە ژیانەوە قبوڵی بکەی کە قبوڵت کرد دەرگا بۆ بیرکردنەوەکانت ئەکەیتەوە کە هەنگاو بنێ بۆ دۆزینەوەی باشترین چارەسەر وا بکەی کە ئیجابی بێتە ناو ژیانتەوە کە ئەو هەنگاوە بدۆزیتەوە چارەسەری ئەو دۆخە بە پەلەیەت بۆکە یعنی بۆ نمونە کەسێکە لە ڕۆژانەیە هەڵئەسێ سەیر ئەکا کۆمەڵێ گرفت هەیە پێشتر خۆی ئەزانێ پێش ئەوەی ڕۆژ بێتەوە ئەزانێ کام گریفتانە لە ژیانیا هەیە بۆیە چەند بارە بۆتەوە لە ژیانە بۆیە جۆرێک لە ڕاهاتن دروست بووە لە نێوان خۆی ئەو کێشەیە بەڵام ئەگەر بە شێوەی دۆخەکە خۆی قبوڵی نەکا حەتمەن هەموو ڕۆژەکەی بە گرفت دەست پێکا بە سترێس دەست پێکا ئەمەش فشارێکی تر ئەخاتە سەر تەندروستی بۆیە ئەوەی کە زۆر باشە بیری لێ بکەینەوە ئەوەیە کە ڕۆژێکی جوانمان هەبێ و ئەوەشی لە هەمووی گرنگتر ئەوەیە ئێمە بەرپرسیارین بەرامبەر تەندروستی دەروونی و تەندروستی جەستەیی خۆشمان، ئەبێ کارێک بکەین کە نەبینە فشار بۆ تەندروستی دەروونیشمان و تەندروستی جەستەیشمان. بێگومان وایە خاتوو کوردە، ڕەنگە هەنێ جار زۆربەی زۆرمان زۆر دڵخۆش بین بە کۆمەڵێک کەسان کە لە دەوروبەرمان هەن، ڕەنگە ئەگەر شەوەکەی خەوێکی ناخۆشت دیبێ، بەیانەکەی وەکو کۆمەڵێک لەو بابەتانەی کە بە دڵی تۆ نییە، گەر بە ڕووی تۆیا هات کرایەوە، یەعنی لە دەستپێکی ڕۆژا کۆمەڵێک شت لە تۆ ڕوویدا کە بە دڵی تۆ نەبوو، یاخود خەوێکی ناخۆشمان دیبوو، چەندە گرنگە کە ئەو کەسانەی کە لێمان نزیکن، کە هەست بەوە ئەکەی کە ئەگەر تۆ قسەیەک لەگەڵ ئەو بکەی ڕەنگە تا ڕادەیەکی باش دڵی تۆ خۆش ببێت، یاخود ئەها لە کوردەواری خۆمانا ئەڵێ، فەریحیە گێت بۆ دڵی خۆم یانی کە دڵی خۆم لە لای هەنێ کەسەکەمەوە تا چەند گرنگە لەگەڵ ئەو کەسانەیە دەستپێکی ڕۆژەکەت ئەگەر زانیت بابەتی ناخۆش تیای ڕوویداوە دەست بەجێ بچی سەردانێکی ئەو کەسە بکەی بۆی کەمێک گفتوگۆ بکەن بەیەکەوە کەمێک باسی ئەزموونی ژیانی خۆی بکا ئەگەر کەسەکە بە تایبەت گەورەتر بوو بۆ تۆ چەندە گرنگە ئەمە هەبێت؟ حەتمەن یەکێک لەو شتانەی کە لە ژیانی مرۆڤەکانا گرنگی خۆی هەیە ئەوەیە تا چەند کۆمەڵێک کەسانی گەوهرە ئاسا یانی ئەوەنە دانسقەن لە ژیانی تۆیا لە هەموو هەنگاوەکانا پشتی پێ بەستی لە خۆشی و ناخۆشیا ڕاوێژی پێکەی ئەو کەسانە زۆر پاڵپشتێکی مەعنەوین بۆ بۆ هەر تاکێک بۆ هەر کەسێک کە لە دۆخێکی ناخۆشا یاخۆ لە دۆخێکی خۆشا خۆشەکەی بۆ دوو ئەوەندە ئەکا و خەمەکانیشی هەر بە باسکردنی زۆر جار هەیە هەر بە باسکردنی بارسوکیەک بۆ سەر شانە دروست دەبێ ئارامیەک بەدەست دەهێنی ئەو جۆرە کەسانە لە ژیانی خۆشبەختانە هەموومانا وجودیان هەیە و زۆر زۆر هاوکارن و یارمەتیدەرن بۆی هاوخەمیت بۆ بکەن هاوسۆزیت بۆ بکەن و هاوکارت بن و پاڵپشتیت بۆ بکەن لەو دۆخە دەروونیە بێیتە دەرەوە چونکە بتەوێ و نەتەوێ بە شێوەیە ژیان بە شێوەیە کە قورسایی لەسەر ژیانی لەسەر هەموو تاکێک هەیە لە لە یەکەم دروستبوونی مرۆڤایەتی و هەتا ئێستا ئاستەنگەکانی سروش و ئاستەنگەکانی کۆمەڵگە و ئاستەنگەکانی خودی ئەوەندە زۆرن هەمووی فشارن بۆ سەر تاک. بۆیە جوانتر و باشترە کە کۆنتڕۆڵی خۆت لە دەست نەیەی و بە ئارامیەوە پێشوازی لەو واقیعە بکەی کە یەتە ژیانتەوە. زۆر باش. خاتوو کوردە کێن ئەو کەسانەی کە زۆر کێشە لەسەر خۆیان قورسەکەن؟ یانی بۆ نمونە ئەوترێت ئەو کەسانەی کە کۆمەڵایەتین و زۆر هاوکارم ئەژین پرسیارێکی کرد وتی هەندێک خێزان و ئەوانی کە لە چواردەورتدان تایبەتمەندی کەسی کۆمەڵایەتی وا ئەکات ئەم کێشە و ڕۆتینانەی ڕۆژانە لە خۆی دوورخاتەوە و هەر بەلایەوە شتێکی ئاسایی و نۆرماڵ بێ. بۆ نمونە کەسێک کە ئەچێتە دەرەوە لە فەرمانبەرە هەر لە ترافیکا گاتە پێشی بگاتە فەرمانگەکەی ئەگەر ڕووبەڕووی ترافیکێک بێت و قەرەباڵغی بێت ڕەنگە هەتا کۆتایی ڕۆژەکە ئەو کێشەیە لە مێشکیا هەبێ. ئەگەر کەسەکەش وەکو وتمان کەسێکی کۆمەڵایەتی بێ من پێم خۆشە لەسەر ئەوەش باس بکەین تا چەند وا ئەکات بیرکردنەوەی کەسە کۆمەڵایەتیەکان جیاوازتر بن بەرامبەر بەو کێشە بچوکانە. ڕاستە. لە ڕاستیا هیچ کامێک لە ئێمە ئامادەکاری نییە بۆ ئەو ڕۆژەی کە یەتە بەردەستی لەبەروی هیچ کامێکمان نازانین لە داهاتوو چی حەشار داوە تەنها ئەوەندە توانین بەرنامەسازی بۆ بکەین کە ئێمە ئەمانەوێ ئەم ڕۆژە بە دەستپێکێکی جوان و وەک بەڕێزت ئاماژەت پێ کا بچمە سەر کار و کۆمەڵێک شتی تەنها سەرەکی دەتوانین دیاری کەین بەڵام وردەکاریەکان ئەوانە قەدەرن ئەیهێنێتە ڕێگەت ئێمە تەواوی وردەکاریەکانی ڕۆژەکەمان نازانین. بەس ئەوەی کە زۆر جوانی ئەکات ئەوەیە تا چۆن بتوانین ئێمە پەیوەندی خۆمان بە دروست کەین لەگەڵ ئەو واقیعانەی یەتە بەردەممان، ئەو واقیعانەی کە ڕووبەڕوومان ئەبێتەوە چۆن گونجاندنی لەگەڵ دروست بکەین. کەسە کۆمەڵایەتیەکان زیاتر بەوە جیا ئەکرێنەوە کە هەمیشە گەشبینن و ئەو دۆخانەش کە یەتە بەردەستیان بە گەشبینیەوە لێی ئەڕوانن. بۆ نموونە کاتێک مناڵێک دایکی دایکی کە مناڵەکەی دەستی ئەسووتێ ئەچێت بەلایەوە دایکەکە دەربڕینی دایکەکە وا کە ئازاری مناڵەکە کەم بێتەوە لەوەی پێی بڵێ بەس نیە پەشێکی بچوکە سوتاوە هیچ نیە پەش شتێکی بچوک کەمە سوتاوە خۆ ئەگەر زیاتر بوایە چیت ئەکرد یانی هەمیشە لە دوای ئەو دۆخی کە تۆ تۆ تێی کەوتوی قورستریش هەیە گرانتریش هەیە ئیجابی بوونی تۆ لەو دۆخەیە بۆ ئەو ڕووداوەی کە یەتە پێشەوە واکات بارگرانیەکی دەروونی لەسەر تۆ کەم بێتەوە واکات بە ئیجابیانە بۆی بڕۆی و ئەمە دۆخێکە ڕووبەڕووی هەمووان ئەبێتەوە بۆیە کەسە کۆمەڵایەتیەکان هەمیشە وا دەکەن ئەو قورساییە لەسەر شانی خۆی و کەسانی دەوروبەری کەم بێتەوە، وا ئەکەن وەکو چۆن ئەڵێ ئەستێرەیەکە هاوکارت ئەبێ لە دۆخە ناخۆشیەکانیشا ئەتخاتە پێکەنین. یانی بە ئازارترین ڕووداو کە یەتە ژیانی هەمووانەوە لەدەستدانی ئازیزانە، کەچی پاش ماوەیەک ئەتوانێ گونجاندن دروست کا لەگەڵ دۆخەکە ڕایەت لەگەڵ ئەو فەراغە ڕۆحیەی کە ئەو کەسە بۆی دروست کردوە لە ژیانیا گونجاندن دروست ئەکا و ئەشبێ وا بکا لەبەرئەوەی ئەگەر وا نەکات لە دۆخا بمێنێتەوە هەنگاوەکانی ژیانی لە دەست ئەچێ بۆیە باشترە ئەو فشارانە لەسەر خۆی کەم بکات و وردە وردە گونجاندنەکە لەگەڵ ئەو واقعە دروست بکا و توانێ لەو دۆخە بێتە دەرەوە. بۆیە بوونی کەسە کۆمەڵایەتیەکان لە ژیانی هەر کەسێکمانا هۆکارێکە بۆ سەرکەوتنمان. زۆر جارێ فیکرەکان و بیرۆکەکانی سەرکەوتن لەوانەوە وەرئەگرین یاخود ئەو ئەوەندە ورد بە خۆشەویستیەوە سەیرت ئەکا ئەزانێ توانا و بەهرەکانی تۆ لە کوێیە. هەر بیرۆکەکەی ئەو وات لێ ئەکا هەنگاوێک بنێی. بۆ سەرکەوتن چونکە ئەو باش تۆ وزەی ئەرێنیت پێ بەخشێ. وزەی ئەرێنیت پێ بەخشێ و باش ئەشت ناسێ و ئەزانێ تواناکانی تۆ لە چ ئاستێکا و چۆن ئاڕاستەت بکا بۆیە وا دەکات بە گەشبینیەوە هاوکارت بێ و دەستت بگرێ بۆ هەنگاوەکانی دواتر. باش خاتوو کوردە ڕەنگە زۆربەی جار ئێمە زۆربەی بابەتەکان کە باسێکەین ڕاستەوخۆ بیبەستینەوە بە خێزانەوە ئەگەر لە خێزانێکا دایک و باوکێک و کۆمەڵێک مناڵ هەبن، مناڵەکان مناڵیان تیا بێت لە تەمەنی هەرزەکاریا بن، ڕەنگە زۆربەی کات ئەو تەمەنەی کە تەمەنی هەرزەکاریە کەمێک زۆر قەناعەتی بە شتەکانی دەوروبەری خۆی نەبێ، یاخود ئەگەر بابەتێک لە کەسێکی پێگەیشتووە ڕوو بدات کەمتر کاریگەری لەسەری دروست بکا وەک لەوەی لە کەسێکی هەرزەکارە بێ. لەم کاتەیا کە تۆ لە خێزانێکای هەست بەوە ئەکەی کە ڕەنگە ئەو بابەتانەی کە لە نێو ماڵەکەیا ڕوو ئەدا زۆرترین کاریگەری لەسەر کەسەکان ئەو کەسە دروست کردبێ یاخود ئەو چەند مناڵەی کە لە دۆخێکان کە بەرەو هەرزەکاری و گەورە بوون ئەڕۆن پێویستەکا لەم کاتەیا دایک و باوکان چۆن چۆنی لەگەڵ مناڵەکەیانا هەڵسوکەوت بکەن چۆن چۆنی بابەتەکانیان بۆ ڕوون بکەنەوە شی بکەنەوە کە ئەم کۆمەڵە شتەی کە ڕوو ئەدا گشتگیرە تەنها بە تەنها ئێمە نین بە تەنها لە ئێمە ڕووبدات. ئەمە تێ ئەپەڕێ یەعنی ئەمە چەند گرنگە کە دایکان و باوکان ڕوونی بکەنەوە. لە ڕاستیدا یەکێک لەو هونەرانەی کە دایک و باوکان دەبێ بیزانن شێوازی مامەڵە کردنە لە گەڵ مناڵەکانیان بە پێی قۆناغەکانی تەمەن. کاتێک دایک و باوکێک گرفتی بۆ دروست ئەبێ لە قۆناغی هەرزەکاریا ئەو دایک و باوکە لە قۆناغی مناڵیشا گرفتی هەبووە لەگەڵ مناڵەکەیا. بۆیە دروست کردنی پەیوەندیەکی دروست و زمانێکی هاوبەش لە نێوان مناڵەکان و باوان گەورەترین چەک و گەورەترین کلیلە بۆ سەرکەوتنی هەنگاوەکانی دواتر، چونکە ئەوەی کە گرنگە خێزان بەدەستی بێنێ یەکەم هەنگاو فێرکردنی ئارامیە بە مناڵەکانیان، چۆن لە کاتی ڕووبەڕووبوونەوەی دۆخەکانا ئارامی لەدەست نەدەن و بە هێمنی و بە وریاییەوە بەرەو دۆخەکە بڕۆن و وابکەن وزەی ئەرێنی لەدەست نەدەن، وابکەن ئەو دۆخە ناخوازراوە لەم کاتەیا لەم لەحزەیا لەدەست بات و لەسەر تواناکانی خۆی بوەستێ. زۆر گرنگە دایک و باوک بە زمانێکی هاوبەش لەگەڵ مناڵەکانیان قسە بکا. ئەبینین دایک و باوکانێک هەن پەیوەندیەکی زۆر باشیان هەیە لەگەڵ مناڵە هەرزەکارەکانیانە و قۆناغی هەرزەکاریش تێپەڕیوە بەبێ ئەوەی هیچ کێشەیەکیان هەبێ. هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە لە قۆناغی پێشترا کە مناڵیە توانیویەتی زۆرترین یاری لەگەڵ بکا کە باشترین چەکە بەدەست دایک و باوکەوە زۆرترین قسە وتن وتن وا ئەکات مناڵەکەت هەم لە ڕووی زمانەوانی و هەم لە ڕووی زهنی و بیرکردنەوەوە تواناکانی بەهێز کەی. ئەو وتنەی دایک و باوک ئەیڵێت زۆرترین کاریگەری هەیە لە هەموو تاکەکانی تر و لە هەم تەنانەت لە قوتابخانەش چونکە پێشڕەوی هەموو مناڵێک دایک و باوکێتی ئەو سەروەری ژیانێتی هەموو ئەو قسانەی کە دایک و باوک ئەیکا ئەو وەکو یاسایەک وەری ئەگرێ وات کرد کە مناڵەکەت. شێوازێکی گونجاوت لە مامەڵەکردن بۆ دروست کرد، لە هەنگاوەکانی دواتریشدا کەمترین گرفتت بۆ دروست دەبێت. سەبارەت بەو دایک و باوکانی کە خۆیان گرفتیان هەیە لەگەڵ مناڵەکانیانا، دەبێت یەکەم هەنگاو ئارامی لەدەست نەدەن، چونکە ئەمە دۆخێکە ئەو مناڵە لە قۆناغێکی تەمەنیدایە کە هیچ کام لە فشارەکانی دەروونی و جەستەیی و گۆڕانکارییە فسیۆلۆجیەکانی قۆناغی ژیانی لەدەست خۆیان نییە. یەنی توڕەبوونەکەی لە دەست ئەوان نییە ئەوە دۆخێکە و هاتۆتە بەردەستی بەڵام ئەگەر تۆ فێری ئارامیت کردبێ ئەو ئەزانێ چۆن کۆنتڕۆڵی هەڵچوونەکانی بکا و ئەگەر تۆ بە نەرمونیانی مامەڵەت لەگەڵ کردبێ ئەو ئەزانێ وشەسازییەکان و دەربڕینەکانی بە شێوازێکی جوانتر بەرامبەر بە دایک و باوکی و بەرامبەر بەو کەسانەی کە هاوڕێین مامۆستاکەیەتی ئەو ژینگەی تیایەتی چۆن دابەشی بکا بۆیە. کەواتە مامەڵەی دروست لەگەڵ ئەو بابەتانە بکەین کە ڕۆژانە یەتە پێشمان و ڕۆتین. حەتمەن لە یەکەم هەنگاوی دروست بوونی سکپڕی دایکەکەوە ئەبێت دایک و باوک بەرنامەسازیان هەبێ چۆن ڕووبەڕووی قۆناغەکانی تەمەنی مناڵ بنەوە. دەستت خۆش بێ خاتوو کوردی ئەحمەد توێژەری کۆمەڵاتی سپاس بۆ وتەکانت.